ڕژی سێشم بواری یەک هاشتشتی 2010 پاششکبنەوەک لەهۆلێککتێبغانی گشتی شارۆژی کەلاری ناوەندی داریگرمیان ژمارێک تا ڕێکاوەکانی تایبەت بە دۆزی ئەفالو جینساید لە ڕگەی می دیاکانەوە یاداشتێکی ناراسەی حکوومتی هەرێمی کوردستان کرد ئەو یاداشتدا کە خۆی لەچەند خاالێکدا دەبینەوە و بخستنەوەی چەن بەڵێنێککی جگی سەرۆکی حکوومتی هەرێمی کوردستان بوو کە پێنج مانگ پێشێستا لە کاتی سەردانی کردنی بۆ دەوریی گەمیان ئەو بەڵێنانەی بەڕێکرااوەکانی تایبەت بە دۆزی ئەنفااللو جینۆساید. بوو یەکەم دروستکردنی مۆنۆمێت لەسەر مەزاری شەهدان و تەواوکردنی سگررتنی گۆڕپانی یادی ئەنفال. دو دروستکردنی خانووی خۆکرد بۆواری ئەنفالکررااوەکان کە هەندێکیان نیوەی پارەکەیان وەررگتووە هەندێکیان ماوەری بگرن. سێ چارەسەری کێشەی تاپۆکردنی زەوی نزیکەی دووارسی ئەنفالکرااومان بۆ بکەن کە زەویان وەگرتووە بە پێی رێنمایی ژمارەسێ، لە یاسای ماف و امتیازی کە سوکاری شەهدان و ئەنفالکراوەکان تەنها تاپۆکردنی ماوە کێشەکە لە وزارەتی شارەوانیە. بەشێک کیتر لە داواکاریەکانی ڕێکاوەکانی تایبەت بە دۆز ئەنفال لە دەڤەری کەمیان. پێیوەست بوو. بەبار و گوزەرانی بە جێماوانی ئەنفال و هاوکات قوتابیانی بە جێماوی ئەنفال لەو دەڤەررا. موچەی وارسی شەیددان و ئەنفالکراوەکان بکرێتە هەموو ماندەکو لە کاتی خۆیان بدرێت. زیندانیانی سیاسی ئەنفالکررااوەکان بە یاسای ژماری یانزەی ساڵی 2011. بە پەیڕوی ژمارەدا هەموو ڕێکار یاسااییەکانیان تەواو کراوە کۆدی موچەی زیندانیانی ساسیان وەگرتووە نوسررااوەکەیان ئاراستەی ئەنجومی وەزیران و وزارەتی دارایی کراوە بە ژمارە64وار ڕێکەوتی ٢ 24اری دوانزەی سییانزە داواکارین چیتر بە بیانور قەیران موچەکانیان دوانەکەوێت لەسەر مەزاری شەیددان بەڵێنی زاریتان پێداین کە پێنج خوێنندکار لە کورو و کەچی وارسی شەیدی ئەفالکراوان لە گەرمیان بۆ خوێندن بنێریێنە دەرەوە بریاراندا کەسوکاری شەیدان و ئەنفالکرراەکان لە پێشینەی خاوبەرە بووبگرێن، ئێستا تەنها شەیدە شەڕ عشی گروتەوە. ڕێکخراوەکانی تایببل بە دۆزی ئەنفال باسییان لەوەکرد. ئەمڕۆ ئەو یاداشتیان ئاراسایی داری گەرمیان کردووە و هاوکتی داری گرمیایش بەڵێنی داوە کە تەوای و داواکارییانە ئاراستەی ئەنجومی وەزیلانی حکوومتی هەرێمی کوردستان بک لە باری کاردانای و ڕێکراوانەوە لا گەری جێبەجەنەکردنی داواکارەکان ئەوان بسییان دەوە کرد لە دااتوودا وەڵاممان دەبێ بڕیار محەممەد کەناڵی ێگەگررمیان.